بەهۆی ئەو شەپۆری بارانبارینی ناوچەکانی هەرێم و عێراقی گرتەوە، زیاتر لە سەد جوتیاری شارۆچکەی پردێ زەرەرمەند بوون. بەبوونەوەی بەرەناو لە سنوورەکە، زیانی زۆری بە جوتیارانی پردێ لە سنووری گوندی قایەباشی گەیاندووە و شێلگە کشتوکاڵیەکانیانی یەکسان بەسپر کردوتەوە. ئەوە شارۆچکەی پردێ هەتا ئیستا یەکدام و دەستگا نهاتووە. پەیوەندی بەمە بکا بە فەلاحەکان، بە جوتیارەکان. ئەوە زەرەری جوتیارەکانە. تا ئێستا ئەوە چەند ساڵە عومرم کە تە 30 ساڵ، هەتا ئیستا من دیوە لەو پردا ئەوەندا ئاو بڕوە. مڕەشەمان هەمووی ئاو بردێتی، هەرچی مزەخە و مەچینە و هەمووی کە تەژێر ئاو بیرمان هەیە، بیری سەتحی پێ دەڵێن هەمووی قوڕا و ئاو لیتە چویتە ناوی پڕ بوویتەوە. کولی بیرێک ئەگەت بێت و ئێستا بەس پاچی بکەیەوە 800,000 - 700,000 لە یەک بیر. کو زەرەرمان پێنەکەتیە؟ یعنی بەس مەڕەشەمان تەقریبەن بای 3 ملیۆنمان کڕیە ڕۆی بێژگە لە گەنم. گەنممان چاندیە، هەموو شتێکمان کردیە ڕۆی. ئەوە هەموو بزانە و هەموو فەلاحانە هەموو ئەوە هە ئەوە گەنم بوو، بزانە هەموو بووتە قڕ. ئەوە چێ زەڕێکدا؟ تەنی چمیامان کڕیە بە ملوێن و نیوە خستیتمانە هەر تۆمان کردیە. تەنی گەنمان کڕیە بە ملوێنە، بەرمیلی گاز بە 120,000 دەکڕین. مەسرفێ زۆرمان کردیە، مەسرفێت زۆرمان کردیە. هەتا ئیستا بەرپرسێک محافظی کەرکووک، محافظی کەرکووک بەس لەوە ئازایە بچی گوندەکانی کوردەکان تعریب کاتن. ئیداری شارۆچکەی پردێش دەڵێت لێژنەیەکیان بۆ لێکۆڵینەوە لە زیانەکان پێکهێناوە و لەڕێی حکومەتی عێراقەوە کار بۆ قەرەبووکردنەوەی جوتیارە زەرەرمەند بۆ کان دەکەن. لێژنەیەکمان دەبست کردووە، ئەو لێژنەیە دەبێتێت تەماشای زەویەکانیان نەکاتن، بزانن چەند دۆنمە و ئەوانەی کە چ زەبەدێکیان پێگەیشتووە لە مەڕەشە بێتن، لە مەزەخە بێتن، یەن چەند تۆمیان کردو، چونکە زراعی پردێ سەرەتای ئەم ساڵ کاتی تۆمکردن هەستا بنەتۆی داپێیان ئەوان کە هەستان تۆمیان کردو بەداخەوە. یعنی مادەمە لە خوا بە زیاد بێ کە زەرەری بەشەویمان نەبوو، ئینشاءاللە لەگەڵ مدیر زراعی کەرکووکش قسەمان کردووە هەمان شێوە، و جەلابی پارێزگاری کەرکووکش هەمان شێوە زەختی لەوە کردووە کە بە زووتری کاتکەشفیان بۆ بکەین و ئاراسەی زراعی کەرکووکی بکەین. بەوەی شەپۆلی بارانبارینی ڕۆژی هەینی کە بەشێک لە پارێزگای کەرکووکیشی گرتەوە، زیان بە زیاتر لە 1,200 زەوی کشتوکاڵی شارۆچکەی پردێ کەوتووە و جوتیارەکان خوازیارن لە حکومەتی هەرێم و حکومەتی عێراق قەرەبووی زیانەکانیان بۆ بکرێتەوە. عومەر غەریب، کورساد نیوز، شارۆچکەی پردێ.